کیاکە دیاری لە سپۆرت دوور کەوتیتەوە لە وەرزشیان هێشتا هەر بەردەوامێت من بەڕاستی بەڵێ پێچێ لە هەندێک لە پرۆگرامەکانی ترا من ئەوم ڕاگەیان دەبێت کە من وەرزشەوانێکی باشیش بووم یعنی لە شاری سلێمانی فوتبۆڵمە کرد وەرزشەکانی کەشم بە باشی ئەزانی بۆ نمونە یاری گۆڕەپان و مەیدانیش مەکرد لە سەنتەرایش لە وەسەتا یاری مەکرد لە کاتی خۆیان زۆر زۆر سەرقاڵی ئەو بووم زۆر زۆر وەرزش مەکرد بەڵام ئیتر کە تەمەند سەرەکەوێت و بەڕاستی ناخۆت فیلمەکە ئەخر هەردوای ئەو حادیسێش کە بە سەرمانە هاو من چەند نەشتەرگەریەکم بۆ کرا لە قاسمای تر ناتوانم بەڕاستی ئەو وەرزشە قورسانە بکەم وکو فوتبۆڵەوانە بەڵام مانای ئەوە نییە کە من لە وەرزش دوورم بنیەچێکم لەوانەی کە زۆر زۆر تەماشای فوتبۆڵەکەم ینی تەماشای هەموو یاریەکەکەم پرۆگرامی خۆم ینی بێ زیادە ڕۆی ئەگەرم پرۆگرامی خۆم هاوکات بێت لەگەڵ یاریەیەکی ئەو تیمەی کە من خۆم هاندەری بم تەماشای یاریەکەمێرەوە بەخوا هەموومان دابش بووین بەسەر ئەم ڕیاڵ و بەشێ خۆی کەسێک نییە بڵێ من نادیەکی ترم بۆ نەکبەتی ڕیاڵت ڕیاڵی هەر کەسێک حقی خۆیەتی بە حقی خۆیەتی چییە دۆڕاوین ینی براون یاری ئەوە شارێدا دۆڕی زاری دی بێتش و مل و فەقەراتی هەمووی شکانوین نازناوە خەریکە ئیبان خۆم لەگەڵ ڕێزم یەک دنیا بۆ هەوادارانی بەشلۆنەکە تیمێکە بەڕاستی من خۆم سری یاریم کەمتر دەکرد بەڕاستی ساڵانی پێشوو ینی یاریەکانی سەری چوار ساڵ جارێک بوودی مۆندیال بوو بەڵام لەو ئەخیرەدا کە مێسی دەرکەوت بەڕاستی من زۆر مەعجیب بووم برادرامتیان مەعجیبی کەوتم مێسی بەدبختی ئەو برادرانی کە لە دۆرم دانیشمن هەمووی ڕیاڵ بوو تو ئێستا بەشلۆنەی نەوتی مێسیم خۆش دەوێت و فانی ئەو منە ڕۆمەگەر تۆ ئێستا بەشلۆنەی بڵێ بەشلۆنی یا ڕیاڵ مەدیدی ئەگەر بڕۆینا من مسیم عجیبی مسیم و هاندری ڕیاڵ مەدریدش بووم بەبێ ئەوی کە من ئاگاشم لێ بێت برادرانوتیان تۆ چۆن بەرشەلۆنێتون باب من هاندری هیچ تی پێک نیم بەڵام عجیبی مسیم بە ئەخیرانە سەیری یاریمان کرد لە تۆزێک خۆم یاریم کرد ماوەیەکی باش یاریم کرد لە ئەو کاتە سەرەتا چبووینە نەرویج ساڵی ڕام کرد گۆڵێکم نەکرد لە هجوومیش نەبادەمو دیاری ناکەم لە هجوومە گۆڵەکە نەکردووە جاگوێ لم بێ بەسەراتێکی زۆر خۆشم بەسەرات برادرێکمان لەگەڵ بوو ئاینەک لە چاوێک بوو ناوی ناڵم زۆر قسە خۆش بوو ئاینەکەیدا دەنات چاوی باش نەی دەبینی لە یاریەکەدا وتی تۆ نەچی بەلای هجوو مشتەوە بیستومە دەڵێن تۆ گۆڵشتە ناکەیت ئازاد بوو دەڕۆشتم تۆپەکەیان دەدا پێم زۆر خێراوم دەڕۆشتمە لای گۆڵ گۆڵە ئاسلان هەر بەلای گۆڵدا نەدەچوو زەڕم داویشت هەموو جارێکم گوت ئاخ ئەو ئەخەش دەکرد ئاخێک هەر نەو عینە بوو وەکوی کە من لە 500 لە جارێ لە قاسم دەرچوێت وڵا ئەو کوراتی ئەرێکا کە تۆ ناو چییە بۆ کوتی دەزانی کێ دەڵێ ئاخ کەسێک دەڵێ ئاخ کە بە سوتفە جارێ لە قاسی دەرسی کاکە تو 100 زربە لەدانەی نەچو ناگوڵەوە ئاخۆفەجا برادران کە باسییان کردیان بەڕاستی مەعجیبی کەوتم وڵام من کاتی خۆی مەعجیبی زێنەدین زێدان بووم ڕۆناڵدۆی بەڕازیلی بووم و ئەوانە تیان با بە تۆ مەعجیب هین بووی هاندەری ڕیاڵ بوویت وەڵڵا وەڵام من خۆشم نەمزانی بەڵام لە یاریدا واقعبینی زیاتر ینی ئەگەر بۆ نمونە تیپەکەی خۆت بدۆڕێت و تیپەکەی تر بە حەق بیباتەوە هەر پێت ناخۆشە ڕقت لێیانە چون من زۆر جاگوێم لێ بۆ دەڵێن ئەی قاچی بشکێت ئەی وای لێ بێتم کاکە بوو کابرا یاری چێکەڵاتان لەکین دوعاش دوعا لە چێ دەکەین وڵی لە تیپەکەی بەرامبەرمان دوعاکین کامەتان یاریزانی باش بێ مساب بێ یاری نەکە بەڕاستی خوا بکە مەسەرە نەگەنڵێ ئیتر وانە بێ نایبینەوە بۆیە دۆڕاونەوە خیرێنە وەڵای تر هەوڵەکەین ئێستاران سری دەکەن دەڵێن بەخوا بەرشەلۆنێ یان شتێکی ترە من هیچ بەلامەوە گرنگێ من سەیری دەکەم ئەوەی کە گۆڵێ بکات دەبمە لەیانگیری ئەوەی تر دەڵم دی ئەوش گۆڵێ بکات گونا حەبات گۆڵێ بکات ئەوی تر گۆڵێکی تری کرد مناڵەکانیشم هەردوو کوڕەکەم ئەوانیش بوون بە ڕیاڵ بۆ هۆی منەوە ئێستا وای لێ هاتووە من ئەگەر بشمە نەبم ڕیاڵ نەبم ئێستا لە بەر خاتری ئەوان هەر حەزەکەم نە حەقی خۆتە من حەق بە هەم کەسێک دێنم بەڕاستی دەبێ خەڵکی شوابێت هەر کەسە تیپێکی حەزلێت تۆ تەسەور کە بوون ئەگەر تۆ
مثلا برشلونة خوش ويست با بكسي كتير دو بار ريال ما با ناخوش هو دا كسا كان بهماشي بلا خلق عزادة